Bismillah, alhamdulillah, wa salatu wa salamu ala Sayyidina Rasulillah wa alihi wa ashabihi wa unwala. Salawi khwai gawratan ibad azizan wa khushayusan lahar shuyanu jagayakan. Khushhalim la alqay jumara siyu yaki jiani mazin la gal iwi khushayus ashnabu mawa. Jiani mazin la khizmat pighammari khwadayin sallallahu alayhi wa sallam wa ruda wakani jiani gawraw mazin man alihi afdalu salati wa salam. Kadabib beta chirayak. بو جیانی ایما هتا ماملکان من جوان تربیت هتا جیان من برو باشتر بگارین لا چن القرآن بردو باس من کرد لوی که پیغمبر خواه صلی الله علیه و سلم خواه گوره حالی بجارد با ایقراء دست پیکی فرمان خواه گوره هات بون و پیغمبر خواه علیه صلی اللہ علیه مالو خیزان و خانواده خواه بانگواز کرد دوای اوی که دل نیابو لوی که اما پیامی خوای گوره و امیش خوای گوره حالی بجاردوه و کمال کسی دیکی تر و کباس من کرد مسلمان بون لوان ابو بکی صدیق و عثمان کوری عفان و علی کوری ابی طالب و باس من کرد لا اسامه کوری زید و خانوادکان بگشتی برو اسلامتی هاتن و جماری مسلمانان روزانه یا ببته پربونی ماوا زیادی دکرت که 3 سال ماوی دعوه بانگواز بو با شوازی که پنهانی لبر اوی که روبروبونوی دجمنان یا خود روبروبونوی کافرانو بباورکان مشرککانو بدپرستکان قرز بو و لهر گورانکاری اک بمعنی و لهر کمالگای که دروز ببه ام کمالگای ایم صفتی که تیا دروز کین با قوتو بهیس ناتوان رید بزور اتوانی بی کهی بلام دوی ماوی خلق فری ادا و توری ادا دبید قناعتی خلقی لسر را بهین رید و ابی بهیمنی لگل خلقی دا بشینهی حتا وکو ام صفت تازه دروز بیو او قناعتی دی کهیتر لا ببری همو امانه هو کار بون بو وی که پیغمبر خوا علیه الصلاة والسلام تا ماوی 3 سال بحکمتک بهیمنی بپنهانی دعوه بانگواس بکا و وای لهاد نیزی که 60 کس لسرداران، لپیشنگکان، لپیاو معقولکان، لخاون هلویستکان و لگل هندگ لهجاران و نداران مسلمان بون و ورده ورده پرورده درونی و روحی دستی پیه کرد لناو مسلمانان دا نیوش انجام دره بیانیان و ایواران و عبادت اکرا، دعا و پاران و نزان دکرات ولاین یکی ایمانی و روحی لنا و صحابه کان دا بتین و بپیز و بهیز بو و مالکان پربون لنور چون که امیکه هاتبو بایان نور یکی خدایی بو افمن جعلنا له نورا یمشی به فی الناس رحمت و برکتی که خواهی بو که خلکانک لبت پرستی و کسریان بو بتیک بدستی خواهن دا انتاشی بو دادنوان ویان لیهات که تنها سر بو خوای تاقانه دا بنوینن تنها کرنوش بو خوای گوره برن سبحانه و تعالی ام واتا جوانو گوره و مزنانش که هبون براسی لما لکانا رنگی دایوا و حتی خاتو خدیجه یعنی لرودایوه که کجی هلویسته که هشتا سرطای بانگواز بو سرطای هات نخواروی وحی خوای گوره بو پیغمبر خوا علیه الصلاة والسلام تازه آشنا ابو بسیدنا جبریل دانشتو بو لمالوا لو کاتا دا جبریل ملائکتی هنانی وحی نگا هنانی قرآن خوی نشانی پیغمبر خوا دا علیه الصلاة والسلام خاتو خدیجش لو ابو فرموی ای خدیجه تو نبینی خاتو خدیجه فرموی نخیر پیغمبر خوا علیه الصلاة والسلام فرموی بلا من ایبینم ملائکتک ایبینی که وش تایبت مندیه با پیغمبران سلامی خواهن لسر بی پیغمبران ملائکت دبینن بفرمانی خواهی گوره لبر اوی که دبیت پیامی خواه بوان راب که این رید فرموی ای پیغمبری خواه ای بینی فرموی بله فرموی دور لامه و پیغمبری خواه علیه صلی اللہ چون نیزی که خاتو خدیجه بویا و فرموی وره سر دابنه لسر کوشی من للای راسته و فرموی ای پیغمبر خواه استج ای بینی ملائکتک ای بینی فرموی بالا ای بینم او جا روی والد گرابم دیواو فرموی ای پیغمبر خواه ورلی چپ مو دابنیشا استج ای بینی فرموی بالا
فرمی ور سر دانی لسر کوشم لسر رانم فرمی اسش ای بینی فرمی بالا ای بینم خاتو خدیجه شتی کی زور سنج را که شریک کرد بسر سریدا لچکی گهبو فرمی ای پیغمبری خوا اسش ای بینی فرمی بالا دسی گتو لچکی لابرد سر و قجو برو کی درکوت که خوی و خیزان یعنی خوی و خانواده کی خوی لناو مالی خویا لقلب پیغمبری خوا دا علیه الصلاه و السلام لچکی لابرد فرمی ای پیغمبری خوا اسش ای بینی فرمی نه اس روش درو خاتو خدیجه فرمی سوین به بخوا اوی که هاتو بولایتو ملائکتی خوای گوره و هرگز ناتوانه شیاطین زفر بتو بهنه جا اما براسی هلویسی کی زور جیرانه و سنجرا کشره که خاتو خدیجه کردویتی زانی ویتی که ام ملائکتا هی رحمته هی نوره هی خیره هی فر و برکته بوی بو تاقیه کاتو کاته کلچ کی لابا کجلی ایوه تخفیف بکا و سوک بکا ملائکتا کلیوه نامینه بوی برزان ابي بزانين كسي صال بيغمري خوا صلى الله عليه وسلم دعو بان غوازي كردوا همو او صحابانا كزيال شص دانها ولب راي هين ران لسر باكي لسر جواني لسر قيمي بهاي برس لسر ايمان لسر بوخوابون لسر لا اله الا الله اما بيامي بيغمري خوا صلى الله عليه وسلم وبيتا بيتا قرآن هات أخواره وكباس ما نكد بس كد نبهشت ونازو نعمة كاني كشا وريبا ورداران دكا وباز لوكرا دوزخو آزار كاني كشاو شا وري سر سختان وبدبختان كاو أواني دجي خواي جورد صورة نواني واستم لخلكي دكان وباز لراسقيني جيان كرا كما ويكي كرتو كاتيا ودبي بجي بهالين وروجك ديتا بيشواني كا ام دنیا هیچ نه امنه و روزی که جدی ایمان امنین سرتا چون که مردن یا خمانه گری ایم هر ماویک لماویک عادت وانین بجین و تمنی مروف کما بچاو رودا و کانی همو گردونه و ولو که تانج دا خوای گوره سبحانه و تعالی باسی پیغمبر سیدنا موسی دنار دخواره وانی بو سیدنا محمد علیه افضل الصلاة والسلام سلامی خوای گوره لا سيدنا موسى وعيسى وبيغمدان صلى الله عليه وسلم بيت كتون خواي قورا موسى هل دبجيري وديكاتا بيغمبر وتون دشيتا لاي فرعون وبانغوازي دكا بلان فرعون سرسختانا رديان اداتوا وجيان بوناغري وآمادي لنابيان بري وبيان دلي من اتان كجم و پاچه پاچه تانکم لا اقطعن ایدیکم و ارجلکم من خلاف و هل تانواسم و لا اصلبنکم فی جذوع النخل و بزانکم ایج عذابم هیا بلام خواهی گوره سبحانه وتعالی باسکا کچون سیدنا موسی لگل قومکا رویشتون و بجیان هشتن و فرعون شوینی کود و خواهی گوره دریایی که بوشخ کردن دواتر فرعون نناوچو حتى أم بيامة بقيني بجوي بيغمري خواه عليه الصلاة والسلام ومسلمانان كهيشتا سي صالة دعوي تنهاي دكن يعني تاك تاك اشي بخزمكي اللي ببرادركي اللي بدوسكي اللي باموزاكي اللي اگر مسلمان بيباش وقرنا بيدنبا آواهي بانجي خلقيانا كرت بأشكرا بانجوازنا أكرا خواهي قورة باسي چيروكي سيدنا موسى نار دخواره عليه السلام بو بيغمري اسلام لبرأوي كبر چايو رون بيكا وتا بيغمري كروبروي فرعون بيتاو ابي ام پيامي خوايه بگا بخلكي خوا بويه پيامي ناردوا ك خلكي جي بجي كن پزيشك بويه درمانك دادنيت بو نخوش ك جي بجي ك بويه چا بتر نخوش يكي و ام کومل گايا ك توشي نخوشي كي دروني و نخوشي كي کوملاتي و نخوشي كي روحي هاتون بت پرستن مردارو بو دخون بهيز لاوازكان چوسين يتوا و خرابو تاوان دكريت ولا پال كعبه گناه انجام دري و عادتي دابونريتي جاهلي بلا وكانوس يصو شصبتي تيايا الطواف كان ببي برك او برقشي كالبر يعني يا طواف يعني كدوايا بفري بدن كسج لبرينكا كم الله دابونريتي عندها هنا وكما انزل الله بها من سلطان الم كاتيايا كمسلمانان شص نفرم يا زياتر لافرتان لبياوان كبشكي زوري پرورده کراون و ماموستایی که آماده کراون با دهاتوی که زور نیزیک که امن پیامی خواهی گوره بگینن. آلم دیمان سنجرای که شدهای که خواهی گوره باسی رودا و کانی جیانی سیدنا موسی سلامی خواهی لسر بیدکات.
دواتر چون فرعون لناوچه چون دارو دستکی لناوچه بو اوی که مسلمانان لبردم دو خالی زور گرنگابن یکم ولام دانوی پیامی خوایی خیر و رحمت و برکتا و او پیامه ابی بگین ری بخلکی دوهم او کسانی که روبروی ام پیامی خوایی دوستن دانوی دینداری نمینه سرنجام مروفایتی و خلق و ملت اسلامتی و دینداری اوی بلام اوانی که دانوی ری بگرن لدین خوایی گوره خواب بچوکانکاتا و گچک دبن و سرشور دبن وکو فرعون لرو لاواز دبن و سرنجام تیاچون و فوتان و دارزان دبیتا بروبومی او کسانی که دش به پیامی خوایی گوره دوست نوانه فسینفقونها ثم تكون عليهم حسره حچی مال و ثروت و دارایی و هیز و توانه خویانه بو و پرجدانوی اسلام بسر فیده کن بلام دوی اوی که مسلمانان اجنار حده بن بلام سر انجام سر کوتن بو یک تا پرستیه بوی ام کوملا که زیال لشز گز بون پیگیشتن و دینداریان زانی و یاساکانی خداییان زانی و لقرآن پیتا پیتا آیده ها تخواره و لقلیان داده جیا و چون پیغمبری خواه علیه الصلاة والسلام لسرتا و کم ماویی که کم وحی نها تخواره و ترسال وی که خواهی گوره پشتی لیه کرده بیه اکثر خواه راسی کرده و فرمی ما ودعک ربک و ما قلا خواهی گوره توی وازده نه ناوه و پشتی تی نکردوی و روی رحمی خواه هل تویه و خواهی گوره سبحانه و تعالی بردوام پشگیری تو دکات و هدایت ددا و رنمایی دکا بمشی وازه خواهی گوره سبحانه و تعالی ام کومل صحابه راهینا آماده باشی انتیابو کوا پیامی خواهی گوره بگینن و وایلی هاد دوی او سی ساله فشا اخبارهم و تحدث به و کو میجو ناسانو تومار کرانی سیرو رو داوکانی جانی پیغمبری خواه ده فرمون دلین ورده ورده دنگوکا بلاو بویا و ورده ورده خلکی لنا خویانا باسی انده کرد دانود محمد دلی من پیغمبرم لآسمان و وحیم بوده تناند هنده لمجنسان ده گرنه و دلین کاته که سیدنا محمد سلامی خواهی لسر بیه بروش تایه بشوین یک ده یعنود هذا الصابع الذي يدعي انه يكلم من في السماء او کسی کلایا و لآینا کیما دلی لآسمان و پیامون بوده وکو شوازه کی گال تجارتی بلام لبر اوه هشتا سرتای اعلان کردن و آشکرا کردن بو خلکی روبروی نه ابونه و چونکه دی انزانی دیگو خلکی نه یک خواه پرستن خلکی نه تنها خواه پرستی باشترین واتای لجیان دا تنها خواه پرستی باشترین رگای بو اوی کمرو وکان تی بگن و پی بگن و خواه پرستی باشترین رگای بو اوی همو باورداران لسر شوازی که راستقینه تبایو پاکتی لنوانیان دا دروز ببه بوی امو اتا جوانا بو با رگایگ لسه زاری پیغمبری خوا علیه الصلاة والسلام و بانگشی بو دکرا بلام هشتا پیغمبری خوا علیه الصلاة والسلام و هاولانیش شتی کان نکرد که عیب دار کردنی بتکان بید بلام خو هر بی او بتان عیب دار بکرن چونکه بتیک بدسی خوی دروز کری و بپرسرید شیعی قبول کردن نیا آبم شوازه پیامی خوایی ورده ورده هات خلقي محمد يان دبيني عليه أفضل الصلاة والسلام داود والي لأسمان وقسم بوده بلان بجويان ندكر بلان بجويان بو ندكر هشتا بانغوازي خوايش لناو كومل خلقابون بلان خواي قورة كباسي سيدنا موسى وباز دفرعون كرا ورد ورد آما دباشي كرا بو اوي كدعوه بانغوازي خواي راب غين ريد وخواي قورة آياتي نار دخوار واني وأنذر عشيرتك الأقربين ابيتو ام خلقا لسنزيكي خوتوا دس كيبا بانغوازي خوايو وآيني خواي راب غيني بوان آيات شون پیغمبر خواه صلى الله عليه وسلم دسي كربا باش كرا كردن و با رواني و با دنگيكي برز هاوار بكا ام پيامي خوايا بگوي خلقي مكدا بدا دوی او ناو برا امرو داو سنجرا کشار باسکین که یکم پیام نیری خوایی لناو مکه دا و لناو عربکان دا که بانگش اکابو خوایی تا قانه بپرسه و فرمانی خواه جه بجه بکرید لگل ما بن بو بیستنی او دنگ زلالا پاشکمه کتر دین اولا
جاریکی تر سلاوی خواهی گورتان نبید عزیزان و خوشویستان لە خزمەت پێغەمبەری خوا داین صلی الله علیه و سلم 3 ساڵ تێپەڕی و بەسەر بانگەشەی خواپەرستی و خواناسی لەناو خەڵکیدا زیاد لە 60 کەس مسلمان بوون و باوەڕدار بوون بەڵام 60 کەس کە هەر کەسێک لەوان بە 1000 کەس بەرامبەری دەکرێ لە ڕووی ئیمانەوە لە ڕووی پاوەڕبوون بە خوای مەزنەوە لە ڕووی ئەوەی کە پێغەمبەری خوای خۆش ئەوێ کە ڕێزی لێدەگرێ کە دەوێ پەیامی خوا سەربخا کۆمەڵە کەسێک قوتابخانەیەکی نوێ کە یەکتاپەرستی ڕابگەیەنرێ خوای گەورەش ئایەتی ناردە خوارەوانێ و ئەنذر عەشیرەتەکە الئەقرەبین ئەبێ عەشرەت و خزم و کەسوکاری خۆت بانگ بکەی بەرەو لای خوای گەورە سوبحانەه و تەعالی و ئیتر کاتیەوە هاتووە کە ئەم پەیامە پاش ئەوەی کە 60 کەس زیاتر مسلمان بوون و پەیامی خۆیان هەڵگرتووە و ئەزانن عەقیدەی یەکتاپەرستی یعنی چی عید نوێژەکانیان دەزانن تەوەکل بە خوا واتای چی کۆمەڵی بەهای ئەخلاقی جوانیان هەیە لەوانە تێگەیشتوون کاتی ئەوە هاتووە کە بانگەواز بکرێت پێغەمبەری خوا صلی الله علیه و سلم کەسایەتیەکی بەڕێز مرۆڤێکی خاوەن هەڵوێستەی بەپێز مرۆڤێکی گەورە و مەزن لەناو سەرداندا خاوەن پێگەیەکی بەهێز بەهێمنی هەنگاو دەنێ دەڕواتە لای سەفا یاخود لای جەبەلی ئەبی قوبەیسی پێدەڵێن کە لە بەینی سەفا و مەروەدا لە بەرامبەر ئەودا تەپۆڵکەیەکی بەرزترە کە ئێستا ماڵ و کۆشکێکی بەسەرەوە دروست کراوە ئەوەی کە ڕەش بچێتە پاڵ کەعبە و بڕوا سەردان بکا لەو شوێنەدەوە یا لەسەر تەپۆڵکەی سەفاوە کە دەکرێت چەند جارێک ڕووی دابێ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام هاواری کرد کە ڕۆشتە سەر ئەو تەپۆڵکەیە هەر کەسێک ڕووداوێکی مەزنی پێبوایە خەبەرێکی پێبوایە لەچووە سەر ئەو تەپۆڵکەیە هاواری دەکرد بۆ نمونە کاتێک کە جەنگ ڕووی ئەدا دەترسان لەوەی قەبیلەیەک بێ بیا بەسەر مەکەدا خێرا کەسەی کە خەبەرەکەی پێبووە چووە سەر تەپۆڵکەی سەفا هاواریە کرد هۆ خەڵکینە وا بەرە بەیانە فریای خۆتان کەون ئیتە هەموو خەڵکی خۆ بۆ وانێ دەیانگوت چی لە پشتەوەیە چی ڕووی داوە ئەویش دەنگ و باسەکەی پێدەوتن ئەوە دابوونەری تێبوو لەناو مەکەدا پێغەمبەری خوا صلی الله علیه و سلم دەنگ و باسێکی زۆر سنجڕاکێشەری پێیە زەنگێکی پێیە کە دەیەوێ لێی بدا هەموو خەڵکی بێدار بکاتەوانێ کە لە خەوی غەفڵەتی دنیا ویستی و دنیا پەرستیتان و ئاگایان لە قیامەت نییە دەیەوێ کۆمەڵێ کەس کە مەست بوون بێهۆش بوون بە بتپەرستیوانێ ئاگایان لە خوای ئەرز و ئاسمانەکان نییە بۆیە دەچێتە سەر تەپۆڵکەی سەفا هاوارەکە وا سەباحا هۆ بەرە بەیان هۆ خەڵکینە هەموو خەڵک گوێ قلۆخەکە ئەوە کێ بانگەکە چی ڕووی داوە چ جەنگێک چاوەڕێمان دەکا ئەوجا پێغەمبەری خوا عەلەیهی سەلاة و سەلام بانگی تیرەکانی کرد هەموو تیرەکان یەک بە یەک بەنو تەمیم بەنو مەخزوم قورەیش و بەنو هاشم حەچی تیرە هەبوو لەسەر زاری پێغەمبەری خوا عەلەیهی سەلاة و سەلام بانگ کران خەڵکی کۆبوونیان گەوە کێیە هەنگوو دەوە ڕازگۆکەیە ئەوە محەممەد و سادق و ئەمینە قسەکە ئەبێت چ دەنگ و باسێکی پێبێ حتا خەڵکی ڕایانەکرد کۆ بوونەوە وردەوردە لە دەورەکەی خڕبوونەوە خەرەباڵغیە دروست بوو هەمووی پرسیاریان نەکرد باشە چی ڕووی دابێ وا ئەم پیاوە بەڕێزە وا هاوار دەکا ئەوەیشی کە نەیتوانایە بڕوا بەدەم هاوارەکەەوە ئەیگو ڕۆڵی گیان وەرە من سەرقاڵم بڕۆ بزانە محەممەد دەڵێ چی حتمەن شتێکی گرنگ لە دەورەتی چونکە ئەو پیاوە لە خۆ قسە ناکا پاشان هەموو خەڵکی خڕبوونەوە لە دەوری پێغەمبەری خوا صلی الله علیه و سلم پێغەمبەری خوا عەلەیهی سەلاة و سەلام کۆمەڵی خەڵکی بینی بەردەمیا فەرموو یا بەنی فەهر یا بەنی عەدی ئەوانەی کەوا زیاتر لەناو قورەیشەکاندا بوون هەر هەموویانی کۆکردەوانێ پێغەمبەری خوا عەلەیهی سەلاة و سەلام دوای هاوارکردن پێی فەرمون ئایا ئەڕەئیتم لەو ئەخبەرتکم ئەگەر دەنگۆیەکم پێبێ بۆ ئێوە ئەن خەیلەن بیلوادی تورید و ئەن تەغیر عەلەیکم لە پشتی ئەم شاخەوە لە پشتی کێوی ئەبوو قوبەیسەوە ئەگەر هات و پێتان بڵێم سەربازگەلێک خۆیان ئامادە کردووە خۆیان حەشار داوە دەیانوێ بێن بەسەر مەکەدا و ئازارتان بدەن ئەوە کونتم مصدقیە ئایا باوەڕ بە قسە مەکەن خەڵکەکە سەیری یەکتریان کرد بەڵێ چی ڕووی دابێ
بڵی هێزێک لە پشتی ئەم شارخەوە کە ئێمە نایبینین نایبیستین هەستی پێ ناکەین ئاگامان لێی نییە بێخەبەرین لێی هیچ شتێکمان نییە معلوماتمان بدێت ئیلا لە ڕێگەی ئەم پیاوەوە نەبێت کە محەممەدە ئایا بڵێ ئەمە چی ڕوویدابێ چ خەبەرێکی پێبێت لە شوێنێکەوە کە ئێمە نایبینین و نایبیستین و ئاگامان لێتی و ئەمە ئێوە خەبەرێکمان پێ بدا مقۆ مقۆ کەوتە نێوانیان پێغەمبەری خوا فەرمی عەلی سڵاتو سەڵام ئەوە کونتم مصدقیە ئایا ئێوە باوەڕ بە قسەکەمەکەن ئەگەر ئەو دەنگ و باسەتان بدەمێ قالو ئەزانی خەڵکەکە پێیان وچی وتەیەکی زۆر سەنجڕاکێشەر قالو ما جەڕەبنا عەلەیکە کەذیبەن حەتتا ئێستا ئەزموونی درۆمان لە تۆ نەدیتووە تا ئێستا ئەوەی درۆبێ لە تۆ نەبیسراوە ئەمە شایەتێکی خەڵکە کە لەو کاتەیە مقۆ مقۆیانە هەموو قەرەباڵغا ئەوی لەسەر تەپۆڵکەکەیە لە بەرزاییەکایە ڕوویکۆتە خەڵکی ئەگەر پێتان بڵێم سەربازگەرێک لە دیوی ئەم تەپۆڵکە و شاخەوەیە ئەوێ هەمووتان لەناو بەرێبیا بەسەرتاندا هێرشتان باتە سەر ئایا باوەڕم پێیەکەن وتیان بەڵێ ئێمە تا ئێستا درۆمان لە تۆ نەدیتووە درۆمان لە تۆ نەبیستووە ئەزموونی درۆمان لەگەڵ تۆیە تا ئێستا نەکردووە تۆ ڕازگۆ بووی پێغەمبەری خوا سەڵی الله عەلەیهی وەسەلەم دوای ئەوەی کە دڵەکان هەمووی ئامادە بوون دوای ئەوە کە خەڵکەکە گوێی قوڵاخ کرد دوای ئەوەی کە هەموو تیرەکان خڕبوونەتەوە هەموو خەڵکی ئەزانن کە خەبەرێکی زۆر گەورە و مەزن نەبێ ئاوا خەڵک کۆ ناکرێتەوە فەرمووی ئەی خەڵکینە فەئینی نەذیر لەکم خەڵکینە من نێراوی خوای گەورەم بێدارکەرەوەی ئێوەم بەینە یەدەی عەذاب شەدید لەبەردەم سزایەکی سەختا کە چاوەڕێ دەکا خەڵکینە پەیامی خوان پێ بۆ ئێوە و ئاگاتان لە خۆتان بێ خوا لە خۆتان ڕازی کەن و قیامەت هەیە و سزای خوایی لە دنیا و لە قیامەتا چاوەڕێمان دەکا ئەگەر لەسەر بێباوەڕی بەردەوام بین خەڵکینە من پەیامی خوان پێ بۆ ئێوە جا ئەم وتەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام ڕوونکردنەوە بوو بۆ قسەکەی پێشووتری کە فەرمووی ئەگەر پێتان بڵێم سەربازگەلێک ئێوێ بیا بەسەرتانە باوەڕم پێ دەکەن واتە ئێوە لەو دیوکێوەکە نابینن نەتان بیستەوە ئاگاتان لێ نییە ئەم زانستەی کە من پێمە بۆتان نوێیە تازەیە ئەبێ تەواو باوەڕم پێ بکەن ئەوان وتان بەڵێ باوەڕت پێەکەین دوای پێیوتن من لەلایەن زاتێکەوە نێرراوم کە پەیامی خواییە لەوەش ئێوە نەیبینن نایبیستن بەڵام من پەیامەکەتان پێڕادەگەێنم کە ئەمەش بەڕاستی پێی دەوتێت خەبەری سادق کە یەکێکە لە سەرچاوەکانی مەعریفە و زانست و زانیاری کاتێکە چدای پزیشکێک لەباری خۆتەوە قسەکەی ئەو خەبەر و دەنگ و باسێک کە دەیاتێ کە ئەم نەخۆشەی تۆ عیلاجەکەی بەمەیە و هەموو ڕووداوەکانی ئێمە ئەبێتە خەبەر کە دڵێن وڵاتێک هەیە ناوی یابانە ئەمە خەبەرێکە درێ بە گوێمانە گنا کەسمان نەچین بۆ یابان بەڵام دڵنیاین لەوەی کە شار وڵاتێک هەیە بە ناوی یابان چونکە بەروبوومەکەی ئەبینین لە پێش چاوخۆمانە ئەو سیارەیە ئەو تەلەڤیزیۆنە یابانییە و بیستوشمانە ئەگەر نەشووی بەناو کۆڵانەکانیا بگەڕێن تاو باوەڕمان پێێتی هەمان هزر و حیکمەت و فەلسەفەی بەکارهێنا پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام کە من پەیامێکم پێیە تازای بیستن و پەیامێکم پێیە کە نوێخوازی تێدایە کە دەیەوێت ئێوە لە خەوی خەفڵەت ڕابزڵەکێنێ هەموو خەڵکەکە بوو بە مقۆم خۆیان کەواتە لەبەر دەم ڕووداوێکی سەنجڕاکێشەردان ئەبێ خەڵک خۆی ڕزگارکا لە ئاگری دۆزەخ ئەبێ خەڵک بێدار بێتەوە لەناو بەرامبەر دنیا و بزانێ ژیانی دنیا بۆچی دروست کراوە بۆیە لەم سۆنگەیەوە خەڵکەکە کەوتنە بیرکردنەوە بەڵام جێی سەرنجە کە یەکێک لەو کەسانی ئامادە بوو ئەبوو لەهەب بوو ئەبوو لەهەب یەکسەر کە مامی پێغەمبەری خوا بوو عەلەیهی سەڵات و سەلام هاواری کرد و وتی تبا لك سائر اليوم ألي هذا جمعتنا وتي هاوار بمالي تو مال ويران تو ايمد بو امكو كردو تواني وبشيوازي كي زور ناشرين برپرشي پیغمبري خواهي دايا وصلى الله عليه وسلم ولا چن شويني تردا آوا ابو لهب برپرشي پیغمبري خواهي دايا وعليه الصلاة والسلام ايتو زلمو پیش پیغمبري خواهي فرمي عليه الصلاة والسلام ئەگەر وەڵامی پەیامەکە نەدەنەوە من بێدارکەرەوەی ئێوەم سزایەک چاوەڕێتانەکە ئێ یەکەم کەس ئەبوو لە هەبێرا هاوارەکە دەیەوێت بەرپەرچی ئەم دەعوە بانگەوازە بێتەوە بڵێ وەڵاوان نییە بۆیە یەکەم ئایاداتە خوارەوە لەسەر ئەو کەسەی کە یەکەم کەس بوو ڕووبەڕووی ئیسلام و دینداری بوویەوە کە کێیەکە ئەبوو لە هەبە دەستی بەس کردو هەی هاوار بەماڵت تۆ لە بەرەوە ئێمەت کۆ کردوێتەوە خوای گەورە فەرمی تەبەت یەدا ئەبی لەهەبی و تەب
دك تياب شي هدو دستي أبو لهب وتياش شون يعني دل نيابة لوي كأمن الراسقين خبريك خبريك للان خواي قوروا باشان زوجار باسي مالو سواتك خوي دكر ديون معلم هي من منعلم هي ما أغنى عنه ماله وما كسب مالو سواتك هيش قازان جيكي بيناقيني وبدا خويك كتر لو كسانيك بالبشتي أبو لهب بو أم جميل بو كخيزاني أبو لهب بو كأويش زور أعزالي بيغمري خوايا دا عليه الصلاة والسلام وبهتاني بودا كرد وقصي هنا وقصي دبرد وشندين قصي نشياو ونقنجاو هل يبز بو بيغمري خوايا صلى الله عليه وسلم بو يخوا هرشا دنيت أخواروانيك كخيزان كيشي وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد أويك بردوام كولبا كولا ياخد كولي قرصة بويك بهتان دروسك يا بفعلي دهات دركو دالي دانا لسر رقي بيغمار إخوة عليه الصلاة والسلام كدي زاني لشوينك ودروا كزور واتا هل دقريت كأما براستي أم يكم كسي كردي بيغمار إخوة دايو عليه الصلاة والسلام دبيس زاكا وربقيت شونك بيغمار إخوة فرمي إني نذير بين يدي عذاب شديد بر دم سزايكي سختا اما بداتان كموا بو اوي كلو سزا سختا وقت شون اگر هات و جيشك بر بدا بسرتان لناوتان بري چن خطره اما بو قيامتان خطره ك قيامتك شاورتان كا بي اوي خوتان بو حاضر كرده بي بلام ام كسي سر دي دايوا يكسر سزاي قيامتي بو دياري كرا پیغمبر اخوة عليه الصلاة والسلام بما دستي كر بدعوو بانگواس او جا جاران یک نفر یبینی لیره یک نفر لوه احد اسلامتی تیده گیان بلام ام جاره پیغمبر اخوه صلی الله علیه وسلم فرموی با خلق کوب کموانه او جا تیرکانی کو کرده و سروکی تیرکانی کو کرده و لمالی خویا کجاره کان کومل خلقی زور کو کرده وانه لمالکی خوی دا فرموی ورن دابنیشن قصده کن كاتي كان زاني ابو لهب هستايو تي اي محمد تو اگر هاتو بتماي دجوارتي مان بكي بتماي ايما لنا وخو مانا ببين برنشان داري تو يا برگري لتو بكين ايما ناتواني تكايا بحرشيك باسا كي بس باسي ام خواه ناسي وخواه پرسي اما كتو هناوتا ادانيو ايما تيري ايما لقل همو تيري كان انترابا جنگ بين ايما توانايشتي وها مانيا تكايا محمد واز بينا الله پیغمبر اخوه صلى الله عليه وسلم كام قصة كاني كد بيدنگ بو هيچ قصة كي نكرت چونکه زانی که اگر قصب کاله بیا دبیتا دملاسکی یا مناقشه ای که بیا برو بوم بایی پیغمبر اخوه بیدنگ بو صلی الله علیه وسلم ام جاریان فرمی ای علی خواردن یک حاضر بکه بو ایواره من کمال خلق لسرانی قریش دعوه دکم او بو کمال کس لسرانی قریشی دعوت کرد که زیال لچل چلو پینج کس بون او جا استراحتیان کردنانیان خوارد پیغمبر اخوه صلی الله علیه وسلم رویتیا کردن و فرموی ای خزمينا أي قريش يكان اشتروا لأنفسكم يا اشتروا أنفسكم لا أغني عنكم من الله شيئا خوتان بكرنا وبرزان بيامي خواها توبوا إيوة قيامته مردن شاورتانكا أجر أهل إيمان بن بهشتي هتا هتايبة دزيان أجر لسر أنبت برس يبمينو بهشتي خوال دز أدن أي بني عبد المطلب أي آم وزاكانم أي بور زاكانم أي خالو زاكانم أي خوش ويستكانم والله من لروجي قيامته هش سوديك بنابي بو ايو ناتوانم قازان شان بي بغينم اقل لسر بي باوري بردوام بن عباس جيان عباس امامم عباس كوري عبد المطلب والله زور مخوشوي بس بو قيامت هش سوديك بدني اقل لسر بي باوري بميني تواني اي صفية ما موجي بيغمر اخوة عليه الصلاة والسلام والله لقيامتها ناتوانم رزقار كم اقل لسر بي دين يبي اي فاطمة كشي بيغمر اخوة لدنيا چي دوي باب الدمي بلام آماد توانام نية دا صلاتم نية لقيامتا اگر لسر بباوري بن هج اشكاريكم نية هج توانايكم نية لبرابرتان دا چونك هج كسي شريك بخواه قرار بدا حرم الله عليه الجنة بهشت اخواه حرام ابو او بمشي وازه پیغمبر اخواه صلى الله عليه وسلم دستي كرت با بانگوازي اخواهي لناو قومو خزمو كسوكارا كيدا ليروا رودا وسنجراك شركان دست پیدا که لیروا ام کسایتی که خوشویسترین کسایتی لناو خلقی دا که پیامی خوارا دا گینه لبر پیام نویکی کمال خلق دجی دا وستنوا آیا چون بر دوام بی لبانگوازا که
ئەبوو تاالبی مامی هەڵوێستی چۆنە بێ ئایا ئەبوو لە هەب سوورە لەسەر هەڵوێستەکەی خۆی کەسایەتی ئەوان چۆنن و ئایا بۆ ئەو دژوارێتی ئاوا بە توندی ڕوودەدا لە نێوان بانگەوازی ئیسلام لەگەڵ خەڵکی مەککە مشرکەکانیان کە هەر سوورن و ملهوڕەتی دەکەن پشت بەخوای گەورە هەموو ئەمڕوودا و سنجڕاکێشەرانە لە ئەڵلقەیدا هاتوو باسی لێەوە دەکەین هەتاو کاتەش بەخوای گەورەتان سپێرم کەسپاردەزانناکە وسلام علیکم و ڕەحمەت اللهی وبەڕکاتوهو.